جەژنا قوربانێ ئێگجێ جەژنێن هەرێم پیرۆزە لە جەم ئێزدیان. ساڵانێن دوور و درێژێن ئەڤ جەژنە بێ دوو بەشی لە ناڤ ئێزدیان دەهاتە گێران. بەشێك دگەل هۆزێن فەقیرێن چیای شنگالێ جەژن دگێرە و بەشێك دن دگەل میرگەها شێخان رێورسمێن جەژنێ دگێران. ئەڤ ساڵە و بڕیارە جڤاتە ڕوحانیە ئێزدیان هەموو ئێزدیان بە هەڤرە ئێک جەژن گێرە. خێر بێ سەرچاوە، ئیرۆ جەژنە قوربانێ، جەژنە قوربانێ لە هەموو ئێزدیا پیرۆزی بکەم. ئەڤە جەژنەکە گەلەکە مۆهەمە بۆ ئێزدیا. جەژنە ئیبراهیم پێخەمبەرە فەرە سەر هەر ئێکی ئێزدی کە ئیرۆ ڕۆژ سەربرا خۆ کوژت و قەزدا خاص و قەلەندەرا بکات و دوعایەت خۆ بکات بۆ ڤێ عیدێ، چونکە عیدەکە گەلەکە پیرۆز بوو و گەلەکە گرنگە بۆ ئێزدیا. جڤاتە ڕوحانی بەری چەند ڕۆژە و میر جڤیا بریاردا کە جەژنە مە هەموو بێتە گەلێک یان مە و شنگاری فەرق نینە. ئینشاڵا ئەم سۆزێ دەینە ملەتی خۆ جەژنێت بێژی بەلکێ مەحاڵە بکەین گەلێک بکەین. چالاکبانێکی ئێزدی و سادەدەتە دیارکردن هێویدارن ئەڤ تفاق دناڤا ماڵە ئێزدیاندا یا بەردەوام بێ ژ بۆ چارەسەرکردنا هەموو کێشێن ئێزدیان. پیشێ عیدا قوربانێ لە هەموو ئێزدیا پیرۆزی بکەن. بڕاستی گەلێک کێفامە هات کە عیدا قوربانێ هەموو ئێزدی ئەڤ ساڵ ڤێگرە دگێرن. چەند ساڵ بوون ئێزدیا عیدت خۆ ڤێگرە ناگەڕاندن، مە گەلێک جارە داخوازکرێ و خەلکی ئێزدی داخوازکرێ کە هەموو عید و رێورسمێن ئێزدیا گەلێک بن. بڕاستی چوون بادرێ چێنە ببوون، بەس ئەڤ ساڵ عیدا قوربانێ جەنابێ بابێ پیشیمام ئەڤ موبادراوی بوو کە عیدت ئێزدیا ڤێگرە بن، هەموو ئێزدی هەموو ڤێگرە عیدێکی بکەن. تشتی گەلێکی باش بوو. ئەم داخواز بکەن ئەڤ موبادرە بمینن، مستەمر بن، دا نەبتنێ عید ببەنێک، دا ئێزدیژی ببەنێک، نامە ئێزدیا و ڕیسالە ئێزدیا و داخوازن ئێزدیا ئێک بن. پشتی جڤاتە ڕوحانیە ئێزدیان ئەڤ بڕیار دەرێخستی بوویە جیهێ دڵکێفخۆشیە لە جەم ئێزدیان. هێوی خواستن هەموو جەژن و رێورسمێن ئێزدیان دگەل ئێکدا بێنە گێران. پێشیم خێر هاتنە کەناڵێوە بکەن. ڤێ جەژنە قوربانێ تەواوی ملەتی ئێزدی پیرۆزی بکەم و شپەرکو هەکا و قرارێت هاتنە دانیش قبەلی مەجلیسا ڕوحانی ڤا کە جەژنە ئافەقیرە و بابێ شێخ کە ڤێگرە بێ. بڕاستی ئەم گەلێکیش بیتشتی دڕاتی بوون و هێویدارن هەکە جەژنێت بێنجی لێک بجڤن و جەژنێت ما ئەم هەڤرە بکەن. ئەم بێ عیدێ تەواوی ئێزدیا پیرۆزی بکەن و مش خۆ دێت خوازن عیدێت ما و وەکو ئەم خەڵکی شنگالێ و وەلات شێخ هەموو ببن یەک و دێ و ئەڤ تشتێکی ئیسپەهی جوان بوون بە وەکو ڤێ جارێ عیدا قوربانێ ئەم بوونە ئەڤ یەک و دڕە و مش خۆ دێت خوازن هەموو عید و جەژنێت ما ئەڤ یەک و دڕە بن. ئەڤ ساڵە جوداتر ژێ ساڵێن دی رێورسمێن جەژنە قوربانێ لە جەم ئێزدیان هاتنە گێران. زەرە و مانگە زەرە لە ناڤ ئێزدیان شاهی و خەبەرە جەژنە قوربانێ بۆ سنەتخانێ یا فەرە. عەمەر سەعید سەما تیڤی شێخان.